هونەرمەند ڕۆژگار کەمال لە ماوەی ڕابردوودا بە سەرکەوتووانە تێزی دکتۆرای بە ناونیشانی توانای خاوەکانی کوردستان لە بەکارهێنانیان بۆ ڕەنگکردنی ڕووپۆشی بەرهەمە هونەریە سیرامیکیەکان بە پلەی نایاب لە زانکۆی سلێمانی کۆلێجی هونەرە جوانەکان بەدەستهێنا. ئەمە یەکەمین جارە لەلایەن هونەرمەندێکی شێوەکارەوە لە کوردستاندا بە شێوەیەکی ئەکادیمیانە بەدواداچوون بکرێ بۆ ئەو جۆرە کانزایانە تا بتوانن هونەرمەندان بەکاری بێنن بۆ کاری هونەری. بۆ قسەکردن لە سەر تێزی دکتۆراکە و سوود وەرگتن لەم کانزایانە بۆ هونەری سیرامیک ڕاستەوخۆ لە ستۆدیۆ میوانداری دکتۆر ڕۆژگار کەمالمان کردووە دکتۆر بەخێربێی. سپاس بۆ ئێوە سپاس بۆ ئەم دەرفەتەش. سپاس بۆ ئەم دەرفەتە دکتۆر سپاس. دکتۆر با لە سەرەتا لەوە دەست پێ بکەین ناونیشانی تێزی دکتۆراکەت مەبەستت چیە بۆمان شی بکەیت هەڵبەت ئەمە یەکەمین جاریشە لە دیدارێکی تەلەڤزیۆنیا و لە گەشتی هەواڵە هونەریەکان باسی بکەیت. ڕاست ڕاست. سپاس بۆ ئەم دەرفەتە. هەڵبەتە خۆی بۆ خۆی هونەری سیرامیکێکە لە هونەرە زۆر دێرینەکان. ئەوەی کە زۆر سەرەکیە لە ناو هونەری سیرامیکا کە بەکارێن دوو خامەی سەرەکیە. گەڵا لەگەڵ پێکهاتە شوشەیەکان هەڵبەتە من لە ڕابردووە لە زۆرێک لە بەرنمەکان و لای بەڕێزیشتان و کارم لەسەرەوە کردووە قسەمان لەسەرەوە کردووە کە کارم لەسەر دۆزینەوەی گڵ کرد کەەوە خامەی یەکەمیان بوو بۆ ئێستا بۆ ئێمە زۆر گرنگ بوو کەەوە پێکهاتە شوشەیانەی بۆ ڕووپۆشکردنی کارێکی هونەری سیرامیک بەکارم بەستێڕانکردن کە تاوکو بزانین ئەمە لە کوردستانە هەیە یاخود نییە چکە بەڕاستی تاوکو ئێستا کار لەسەرەوە نەکرابوو تایبەت بە هونەری سیرامیک بۆیە من ئەمەم بە دەرفەتێک زانی کە تێزی دکتۆراکەم بەڕاستی کار لەسەرەوە بکەین چونکە ئێمە ئەوە بەڕاستی و پێکهاتانی کە بۆمانە هی دەرەوەی وڵات بوو ئەمانە بە نسبەتی کەم و بە غەراممان کرد کەمە کولفەیەکی زۆر لەسەر فێرخوازان و بەکارهێنەران و هونەرمەندانیش ئەکەوە بەڕاستی نەمانەتوانین ئەمە بەکار بێنین بۆیە هاتم کارم لەسەرەوە کرد تاوەکو بزانین ئێمە لە کوردستانە ئایا ئەم خام و خاوانە هەیە یاخود نییە چونکە ئەڵبەتە ئەگەر نەشبێ و کاتە تۆ بە شێوەیەکی زانستیانە و بە داتا بڵاویەکەی توانێت کە ئێمە ناتوانین سوود لەو خاو و خامانە بین بە مەبەستی ڕەنگکردن لە هونەری سیرامیکا، بەڵام خۆشبەختانە من کارم لەسەر کرد و ئەنجامێکی زۆر پۆزەتیفی هەبوو. ئێمەش خۆشحاڵین دکتۆر، کاردانەوەکان چۆن بوون لەبارەیەوە؟ ئایا ئەکرێت ئەم توێژینەوە زانستی ئەکادیمیەی تۆ کە بڕوانامەی دکتۆرات لەوبارەیەوە بەدەستهێناوە، ئەکرێت لە داهاتوودا بکرێتە سەرچاوەیەک بۆ ئەوەی research ی زیاتر بکرێت توێژینەوەی زیاتر بکرێت لەو بارەیەوە کە خاکی ئێمە هەڵبەت وەک خۆت وتت کە بەپیتە و چەندین material ی گرنگی تایە ڕاست خۆی لە ڕاستیە نەئەبوو ئەمە یەکەمین دراسە یەکەمین لێکۆڵینەوەی بکرێت بەڕاستی وە چەندین لێکۆڵنەوەی تر لەم بارەوە کرایە بە تایبەت لە ناو هونەر و تایبەتر هونەری سیرامیکە بەڵام ئێستاش نەچووە بچێ ینی کە ئەمە یەکەمین دراسە یەکەمین لێکۆڵینەوە کە لە کوردستانە کراوە کە ڕاستە من کاتێک کە دەستم پێکرد توانم بڵم ینی قاچم لەسەر بۆشی دانا واتە هیچ research ێکمان نەبوو کە تاوەکو توانین وەکو پاڵپشت بەکارین سوودی لێ بینین لە ناو هونەری سیرامیکە هەڵبەتە من سەرەتا سپاسی خوای گەورە ئەکەم کە فەزلی ئەو زایدن هاوکارانم کە ئێمە توانیمان کار لەسەر ئەوە بکەین تاوەکو ئەمە بێتە دەرفەتێکی باش هەم بۆ بۆ بەکارهێنەران و هەم بۆ ئەو research و ئەو تێز و توێژنەوانی کە لە داهاتوو ئاکرێت دەکرێت دەمانە کە سوود لەم لەم بوارە ببینێت ڕاستە من لێرە کارم لەسەرەوە کردووە کە ئەمە دەرفەتێکی باشە بە تایبەت لە ناو هونەری سیرامیکا کە دەکرێت چکەم کاتێکاڵین سیرامیک لە سیرامیک زۆر بابەکانی تریش ئەگرێتەوانێ یانی کاتێک کە من کارم لەسەرەوە کردووە کە ئەو خاو و خامانە بدۆزنەوە بە مەستی ڕەنگکردن و ڕووپۆشکردنی کاری سیرامیک هەڵبەتە ئەمە تەنها سوودمەند نییە بۆ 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 بەرهەمێکی هونەری سیرامیک بگرە بۆ هەموو ئەو بوارانی تر کە سیرامیک ئەیگرێتەوانێ وەکو کاشی ئەرزێ و هەموو شتەمانە ئەو شتانەی کە ئێمە بۆ لە ناو ماڵە لە مشتەمەلات و قاپ و قاپ و قاچاغ و قاچاغ و هەموومانە ئەگرێتەوە بەڵێ چونکە ئەمانە ڕووپۆش ئەکرێن و بەڵێ. بەڕاستی ئەمە یەکێک کە گرفت یانی سەرەکیترین گرفتی ئێمەی هونەرمەندان بووە لە سیرامیکا چونکە زۆر زۆر نرخەکەی گرانە کە ئەمە من هەتا زۆر لە هاوڕەکانی خۆمان کاتی خۆی کە دەرچووی پەیمانگا و کۆلێج و هەموو قۆناغانە بووین وازیان لەم هونەرە هێناوە لە بوارەکانی ترا کارەکەن لە بەروی توانای ئەوان نەبوو کە کە مەسەفی ئەو تێچووە بکەن بەڕاستی بۆیە بە دڵنیاییەوە ئەمە دەرفەتێکی زۆر باشە کە تۆ بێی کۆمەڵێک خاو و خامی مەحەلی خۆمان لە ناو کوردستانە کە تۆ ئەمانە کەشف کەی. من ئەمانم هێناوە هەڵبەتە من بە شێوازێک کارم لەسەر کردو هەر بۆ زانیاری بەڕێزان و هەموو خۆشەویستانی کام بەرنامە بین کە بە شێوەیەکی زۆر ستانداردی جیهانی کارمان لەسەر کردووە بۆ نمونە هەندێک تەحالیل و شیکاری هەبووە من نەمانتوانی لە عێراقا بیکەین لە بەروی بەردەست نەبوو یەکێک لە شیکارەکانیم ناردووە بۆ تاقیگەی ALS لە ئیسپانیا کراوە لەوێ کردومان و کارمان لەسەر کرد نەتایجەکەیم بواتەوە دواتر ئەو شیکارە فیزیایی و شتانی تر کە پێویست بووە من خۆم کارم لەسەر کۆک و تێست و ئامادەکردنی وەسفی شوشەکان و دوات خستنە ناو فڕن و تەعامل کردن لەگەڵ لەگەڵ ئەو پلەی گەرمیە هەڵبەتە من بەوەش نەوەسام بەڕاستی هاتم ئەو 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 پێکاتە کیمیاویانە خودە و خاو و خامانی کە من دۆزیمەوانێ هەڵبەتە من ئاماژەیە بۆ بەم کە ڕاستە گەر نەش بێت ئەمە خەر بۆ خۆی ئەنجامیی پۆزەتیفە چکە تۆ کاتە زانستیانە با بڵێین ئەمە بڵاوەکەیتوانێ بەڵام من خۆش بووە من ئەگەر یەک نمونە هەبێ ئەڵبەتە خۆشترە نمونەکەی پۆزەتیڤ بۆ بێت خۆشببختانە من دە نمونەمان کۆ کرد و هەر دەشی نەجاحەتی یەنە ئەمە کە زۆر بەڕاستی مای دڵخۆشیە بۆ بۆ هەمومان و ئەتوان بڵێم ئەمە یەکێکە لەو لێکۆڵینەوانی کە بەڕاستی لە دوای منەوە سوودی لێ ئەبینێ ڕەنگەوەی بۆم بێنێتەوە تەنها ناو تاریخەکەیەتی. بەڵێ تۆ باست کرد کە لە دوای تۆ سوودی لێ بینن پرسیارەکەم ئەوەیە دکتۆر ناکرێت ئەم پرۆژە هونەری ئەکادیمی تۆ لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە بقۆزرێتەوە و توێژینەوەی زیاتر research ی زیاتر بکرێت کە خاکی ئێمە وەک پێشتر ئاماژەمان پێیا چەند بەبیتە ماتریالی باشی تایە پرۆژەکەی تۆ بێتە دەروازێک بۆ ئەوەی کاری زیاتر بکرێت لەو بارەوە. بە دڵنیاییەوە یعنی کاتێک تۆم کارە داواتان لە وەزارەتی ڕۆشنبیری نەکردووە؟ داوامان نەکرد هەڵبەتە هەر بۆ زانیاری بەڕێزت یعنی ئەمە یەکەمین دەرفەتە من ئێستا قسە لەسەر ئەم بابەتە ئەکەم بەڵێ. چونکە ئەوەندە نابێ من لە سەرەتای مانگی پێنجا بوو کە گفتوگۆی ئەم تێزە کراوە بەڵێ. ئێستا مە یەکەم گفتوگۆیەکە ئەیکەین لەسەر ئەم بابەتە بۆ بڵاوەکرێتەوە بەڕاستی بەهیوای خۆشبەختانە گفتوگۆی زیاترشی لەبارەوە بکرێت. بەدڵنیاییەوە بەدڵنیایەوە دەکرێت کاری زیاتر و دۆکۆمێنتاریش دیتی لەسەرکەین بۆ مەناتقیان چونکە هەمووی ئەم شتانە بە داتا و بە mapping و بە خەریتە و هەمووی هەیە ئەم بابەتانە بە ڕوونتر هەیە لەسەری بەڵام بە دڵنیایی ئێستا بۆ نمونە من هاتووم کارم لەسەر کۆمەڵە پێکهاتەی شیمیایی کرد و لایەنە با بڵێین هەموو بەشەکانی مەگناتایت و هیماتایت و فۆکسایت و کرۆمایت و ئەمانە بۆ کرۆتوان و هاتوین کارمان لەسەر کرد و دوای تەحالیلەکان هەمووی ئەنجام بەسەم پۆزێتیڤ بوون و داواشم کردووە ڕاست پێشنیاری ئەوەشم کردووە کە دەکرێت هەندێک شتی تریش هەیە ڕەنگە ئیتر من زەمەنەکەی من وابوو بێت کە سنوورێکم هەیە بەڕاستی کارم لەسەر کردووە ینی پێشنیارەوەم کرد لە دوای منەوە هەندێک شتی ترم دەستنیشان کردو کە دەکرێت ئەمانە هەنگاوی تر بنێ بۆ بۆ مادەی تر بۆ پێکهاتەی تر کە ئەمانە سوودی لێ بینرێ کە ماکرێمە ڕۆژێک لە ڕۆژان بەڕاستی ئایا ئەگەر وەزارەت بێ ئاگەر شەریکات بێ ئەمانە بێن چکۆی کە گرنگە تۆ لێرە research ەکەیە کە ئەیکەی ئەو لێکۆڵینەوە کە بە شێوازێکی زانستی تۆ ئیتر ئیسپاتیەکەی بەڕاستی تەنها بەکارهێنانەکەی ئەمێنێتەوە بەکارانەکەش پێم وایە ڕەنگە ئەوەندە قورس نەبێت کە کاری لەسەر بکەی ئەمانە ئێمە سوودی لێ بین و خۆمان بین بە خاوەنی پێکهاتە و مادەی خۆمان. بە هیوای داهێنانی زیاتر دکتۆر ڕۆژگار کەمال سوپاس ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵمانا بوویت. من سوپاستان ئەکەم هیوادارم بۆ خۆشەویستان و بۆ ئازیزان و بۆ هاوڕێیانیشم و ئەوەی لە پێشم و ئەوەی لە دوای منیشەوەیە بەڕاستی کار لەسەر ئەو بابەتانە بکرێت research لەسەر ئەو بابەتانە بکرێت کە بەڕاستی هەموومان بتوانین سوودمەندی لێ بین و داهێنانی تیا بکرێت. ئێمەش بە هیواین دووبارە سەرکەوتوو بن. هیوادارم سوپاس بۆ ئێوەش.